رییکان بیشلی حفی پیاوێکی لادەەر و پیاوێکی خراپەکارە بێ لە ماڵی خۆە گادەیەگە سازێنێ گۆرانی و ڕقص و ئارە خواردنەوە و هەموو شتێکی تیاازازایات پیاوێکی ساڵەح جویلەیە بێ ئەوە لەم ماڵەوە دەنگی گۆرانی و دەنگی قاقا و دەنگی ئافرەت و دەنگی ڕقص دێ. چی لە کوره حەقیش نیی بە سە بەس بەخواوااست سیکی خێری تا بکەم دوعاایکی خێرییان بۆ بکەم لە دەرگاکە ئەداکەنیزەکە یێتە دەرەوە پێڵێت رێخاونی ئەم ماڵا عبدا یان ئازادە تابەن ئازادە بەلێ وڵی ڕاستەکەی ئازادە بۆی جۆ بە هیچ نیا و بە کەفی خۆی یاوێت ێ بەری بە کیفی خۆی دەسفکات.

تم ڕاستەکە تۆ ئازادیت چونکە هیچ شتێکە لە عەبد ناچ و بەکیفی خۆ تەسەفەکەی تو یاوتەبەری ئەگەر عەبد بوووی تا سنووری عبدداەتی خۆتەزانی علەبیشری حافی دەسی کرد بەگریان. نعلەکانی داکەن و کەوتە سەررزەوی ئەم ڕۆی خسە سەررزەوی دەموچاوی جوان سووەی لە ئەرزەکە پتی خخوای لەمەوە ئەم دڵم دڵێکی تر. ئەم عبددەق بولکە من پیاوێکی تربم لەمو دووە عەدەبم ئابد ولهی ئازاد نابم لە حسوری تۆە ئەو نەعلانی دایکەن هەتاوە کوما لە پێی نەکردەوە ئەانو بۆنا لە پێناکەی ئە و آخر من کاتێ پیمانم لەگەڵ خوای گەورەیە داوە نعلم لە پیانە بۆ ئێستا پێم ئەی بە لە پێیکەمەوە. هەر ئاوا حتاما پیان و بیشری حاف بشتی پێپەتی هەر ئاوا بەس زەوی عروی.